ماوەی دەستخۆشیە کە ئەم بەنداوە بە پسپۆری و توانایی ناوخۆیی دیزاین کراوە و جێبەجێش دەکرێت. ئەویان جەمە لە هاوینان وشک دەبێت. ئێمە پەیمان وایە بە ئەنجامدانیان پرۆژەیە لە هەموو وەرزەکانی ساڵ دەتوانین ئاوگل دەینەوە و ئەو بەندەوە پڕبێت لە ئاو و ئاوەدانی. وەک بەشێک لە استراتیجی و پلانی حکومەتی هەرێم بۆ دابینکردنی ئاسایشی خوراک بڕیارمانداوە چەندین بەنداو دروست بکەین کە دوای تەوابوونیان ئەمان هەمویان دەتوانن سوود و گرنگیەکی جێگجار زۆریان هەبێت بۆ پێشخستنی کەرتی کشتوکاڵی و بەشێک لەو بەنداوە گەورانە دەتوانن وزەش بەرهەم بێنن. حکومەتی هەرێم بە هەموو جۆرێک پشتیوانیەوە دەبێت تا کۆیان بتوانین پرۆژەی هاوشێوە لە هەموو شوێنەکانی تری کوردستان دروست بکەین.